ئەوە 2 ساڵە لە یەک جیابووینەتەوە. خوای گەورەش چۆن نیکاحی دایەناوە، ئاواش تەڵاقی داناوە. ئێ خوای گەورە یەک سورەتی گەورەی بە ناوی تەڵاقەوە داناوە. من و ئەم هیچ پەیوەندێکمان بە یەکەوە نەماوە بە شەرعی خوا، ئیتر ئەمە هیچ نکۆڵی لێ ناکرێ. ئەوە 2 ساڵە ئێمە هیچ پەیوەندیەکی هاوسەرگیری لە بەینمانا نەماوە. بەڵام کاک دکتۆر، ئەوەی کە ئێستە من جەنابت کە بۆ جاری سێیەم ویستم با دانیشینەوە ئەوەیە، دادگا، ئەو خۆ خۆت لە من باشتر ئەزانیت و پێشتریش کە باسمان کردووە، دادگا مناڵەکانی یابۆ ئێمە سێ مناڵمان هەیە، پێم وتووە ئەو سێ مناڵەکان لای ئەوە، دادگا فەرمانی کردووە خەرجی ئەم مناڵانە لە ئەستۆی منە، ئەیانخەمە سەر سەرم. بەسەر چاو، هەرچیەکیان ئەوێ بەسەر چاو. بەڵام ئەوەی کە زۆر لە لای من نیگەرانیە و قورسە، ئەم مناڵانە کە یەن بۆ لای من، ئەو کاتانەی کە لە لای منە بن، کە ئەگەڕێنەوە، چۆن تاوانبارێک ئەچێتە ژووری تەحقیقەوە، موحەقیقێک لەگەڵیانا ورد دانیشێ لە ئەوەڵەوە بۆ ئەخیرێ بۆی باس کا باوکتان چی کرد؟ باوکتان تەلەفۆنی لەگەڵ کێ کرد؟ چەند تەلەفۆنی کرد؟ تەلەفۆنەکان باسی چیان کرد؟ ئەم تەلەفۆنانە چەنی پێچوو؟ ئەی چوون بۆ کوێ؟ لەوێ کێتان بینی؟ ئەبێ یەک یەک پێیان بڵێ فڵان کەسم بینی پانتۆڵەکەی ئەو ڕەنگە بوو، بلوسەکەی ئەو ڕەنگە بوو. یەعنی ئەبێ هەموو شتەکان بە وردی باس کات. چیتان خوارد؟ چییانێ؟ قسەی بە کێ وت؟ باسی کێی کرد؟ ناوی کێی برد؟ ئەبێ ئەم مناڵانە ئەم قسانەی من هەمووی لەبەر کەن و لەوێ جاریشکە بۆی باس کەنەوە. لە جگە لەوەش ئەو کاتەش یەتەوە کاتێک ئەم قسانەی بۆ یانی بەڕاستی کاک دکتۆر بووە بە سێبەرێکی ڕەش بەسەرمەوە. بمەوێ هەر شتێ بکەم ئەم لەسەرم ماڵە. ئەم مناڵانە گوناحیان چیە ئەم سین و جیمەی لەگەڵاگەی هاتووە تۆ ببینن، هاتووە کاتێکی خۆش لەگەڵ تۆیا بەسەر بەرن، یەتەوە بۆ باوەشی دایکیان کاتی خۆش لەگەڵەوە، بۆچی ئەم سین و. یانی کاک دکتۆر بەڕاستی مناڵێکیانم ئەزانی ئەڵێ چی پێم ئەڵێ؟ باوکە وام لێ هاتووە کە هاتینەوە بۆ لای تۆ موبایلەکەم بێنم لە یەکەم چرکەوە کە داخڵە بین بە ماڵەوە تەسویری کەم تا ئەو چرکەی ئەگەڕێینەوە بۆی کە دایکم ئەم پرسیارانەم لێ نەکا. ئەمە هەموو ژیانی ئێمە بوو کە لەگەڵ باوکمانا بووین. چ جای ئەوەش کە ئەم قسانەی بۆ ئەکات و ئەم هەموو پرسیاران لێکە، یەکسەر ئەڵێ چی؟ درۆکەن، ئێوە وەکو باوکەکەتان وان، هەر درۆزن بوون، هەر نامەرد، کۆمەڵێ شتی پاشگری خراپ کە دایانێ لەسەر من. ڕونا خان باشە ئەم سین و جیمە بۆ لەگەڵ مناڵێک؟ تۆ ئەم مناڵە بە پێی دادگا چێ بۆ لای باوکی کاتێک بەسەر بەرێ، یانی خۆشەویستێکی باتێ، شتێ بەیەکەوە بکڕن، یانی هاوکاریشیان بکە، یاریشیان لەگەڵا بکە، پرسیارێکیان لێ بکە. هەنی بۆ ئەبێ کەیەتەوە ئەم سین و جیمەی لەگەڵ بکە؟ ئێوە پەیوەندیتان نەماوە تەواوی، قسە لەگەڵ کێکا کێ ناکا وەکەی کێشەیە. دکتۆر گیان من بەو شێوە خراپەش نیم کە ئەو باسیەکا، بەس منەوێ بزانم مناڵەکان چوونەتە ئەوێ چیان کردووە، دڵخۆش بوون دڵخۆش نەبوون، هەمووی لەبەر مەسڵەحەتی مناڵەکانە پرسیاری لێ ئەکەم. لەوانەیە بیان با بۆ شوێنێکی خراپ، لەوانەیە قسەی خراپ بکرێ، لەوانەیە شتێکی باش نەکرێ لەگەڵ مناڵەکانە، یەعنی هەرچیەک ئەکەم من لەبەر مناڵەکانە، بەڵام ئەو باسی خۆی بۆ ناکا، لەبەر چاوی مناڵەکانە هەزار جنێوی ناشرین بە منەیە، هەزار قسەی ناشرینم پێ ئەڵێ، سوکایەتیم پێ ئەکا، پێی ئەڵێم، ئەڵێم ئێمە لەیەک جیا بووینەتەوە تەواو، بای کۆن بە با مەکە، بەڵام ئیستفادەی نییە. جاری وایە ئەڵێم با نەچن بۆ لای، وا ڕقم هەڵەسێ ئەڵێم نایەڵم ئیتر بیانبینێ، بەڵام مناڵەکان داوایەکەن چی بکەم باوکیانە حەزەکەن بیبینن، ئەگینا هەر نایەڵم بە هیچ شێوەیە بچێ بەلایان، بەس چی بکەم یعنی دەسڵاتم نییە لەبەر مناڵەکان. ئەزانم مناڵەکانیان بۆ لای تۆ جەنابێ بوو، یعنی بۆ جنێو بەمەیتەوە؟ ئێستا ئێمە وتمان لێک جیابوونەتەوە کاکە، جا فەرقی چییە ئەگەر ئەو ئەم تحقیقی لەگەڵاکە و تۆ ئاوە جنێوی پێ بێ و مناڵانە سەرگەردانە بێ لەو بینە هاتوو چۆکەی؟ ئەسڵەن مانای ئەوەی کە دادگا دایناوە بۆ ئەوەیە ئێوە لە خێزانێکا نەماون، بەس بەم شێوەیە کۆتان کاتەوانێ. جا کە تۆ ئاوا بکەنەوە شەڕە جنێوەکە و قسە ناشرینەکە بێ وەکو وایە هەرنجا خۆ لێک جیا نەبوونە لەناو خێزانەکە تاوەتام کردایە.